زۆر سپاس. ئێمە لە زنجیرە سەردانەکانمان بۆ لای لایەنە سیاسیەکان بۆ پێکهێنانی کابینەی نوێی حکوومەتی هەرێمی کوردستان. ئێستا هاتینە خزمەت برادەران لە بزوتنەوەی گۆڕان و بە سوپاسەوە ئەوانش پێشوازیان لێکردین و قسەمان کرد لەسەر چۆنیەتی پێکهێنانی ئەم حکوومەتە و داوامان لێکردن سیڤی کاندیدەکانی خۆیان بۆ وەزارەتەکان پێشکەش بکەن و سوپاسی هەڵوێستی جوامێرانەی گۆڕانیشەکەین کە لەو ماوەیە پابەندی ئەو ڕێکەوتنانە بوون کە لەگەڵ ئێمە هەیان بوو. ئێستاش ئێمە چاوەڕوانی ئەوە لێ دەکەین کە لەگەڵ ئێمە پێکەوە بتوانین حکوومەتێکی بەهێز پێک بینین و خەڵک لەو چاوەڕوانیە ئیتر کوشتار کرد. ئێمە هیوادارین پێش پشووی پەرلەمان تەواویکەین. ترەمە لەسەر هەموو لایەنەکان ئەمێنێ ئەوانەیە کە بەڵێنی ئەوەیان پێداوین سیڤیەکانیان ئامادە بکرێن. هیوادارین برادەرانی گۆڕانیش و دڵنیام ئەتوانن پێشەوە وادەیە سیڤی هەواڵانی خۆیان بۆ وەزارەتەکان ئامادە بکەن و ئێمەش لە خزمەتیانە. من زۆر دڵم فراوانە، خۆشحاڵم لە هەموو دیدارەکان لەگەڵ هەموو لایەنە سیاسیەکان. ئەتوانم بڵێم کە هەموویان ئەو هەستەم تیاندا بینی کە بەرپرسیارم بەرامبەر بەوەی کە کابینەی حکوومەت زوو پێک بێتن و هیوادارم بتوانین ئینشاءاللە و بەڵێنە ببینە سەر و لە وەختی خۆشیە کابینەکە تەواو بێت. ئەمڕۆ ئێوە ئامادەکاریتان دەربڕی کە لە وادەی دیاریکراو سیڤەکان بە کاندیدی ڕاستگەدا بۆ سەرۆکی حکوومەت بدەن. ئێمە ڕێکەوتنمان هەیە لەگەڵ برادەرانی پارتی دیموکراتی کوردستان بۆ بە تەواوی پابەندین بە ناوەڕۆکی ئەو ڕێکەوتنە. ئەمڕۆ کە زەناویان کاک مەسرور بارزانی تەشریفیان هێنا بۆ ئێرە، وعدمان پێداون لە کاتی دیاریکراوی خۆی هەتا بۆمان بکرێت لە کاتی دیاریکراوی خۆی سیڤیەکانیان بۆ بنێرێ. ئەوەیان ئێمە جارێ خەریکی سەرخاڵی ئەوین بۆی ئەوانە ئامادە بکەین.